مەسەلەی تورکیا و کە دەستی تورکیا تێدایە لەو مەسەلەیەدا بێدەنگی خۆیان نیشان دەدەن یا بە شێوەیەکی دیکە نیشان دەدەن. بەداخەوە ئەو شتی کە لە عەفرین ئەکرێت بڕوا بکەن لە مەسەلەی حەلەبچە خراپترە، لە شەنگال خراپترە، لە هەموو ئەوە خراپترە. بۆ؟ لەبەرئەوەی هەمووتان ئاگادارن عەفرین ئەو شارەی کە نزیکی دەریای سپی و ئەوروپایە، هەنەسەی کورد بوو، شارێکی زۆر گرنگی بۆ کورد، بەداخەوە ڕوسیا هەوڵی دا ئەو شوێنە ئەو ناوچایەی گرنگ ڕادەستی تورکیا کرد، پێشکێش بە تورکیا کرد. یعنی با ئێمە واقعی بن، ئەوەی کە هۆکاری داگیرکردنی عەفرینە ڕوسیایە. نەکو تورکیا لە خۆی هات تا داگیر کرد با ئێمە واقعی بن تورکیا ئەویست بەڵام نەتوانێت جەسارەتی نەبوو وێرەک نەبوو بەس لە کاتی ڕوسیا گوتی فەرموو لەبەر ئەوەی بەگوێرەی ئەوەی یاسای نیودەوڵەتی کە لە هەرێمەکانی ناوچەی ڕۆژهەڵاتی ناوین کە دابەشی نفوزی سیاسیان کردووە عەفرین سەر بە ڕوسیایە کۆبانێ و جزیرە سەر بە ئەمریکایە ئەمە ڕاستیکە بۆیە ئەو ناوچەیە ڕادەستی تورکیا کرا بەڵام زۆر کەس هەیە ئەڵێ فرۆشراوە نەخێر نەفرۆشراوە ئەو ڕێکەوتنێکی مەسەلەی ئابووری بوو لەبەر ئەوەی عەفرین گرنگیکی خۆی هەبوو بۆ کورد و بۆ پرۆژەی ئەمریکا و فرانسا و هێزەکانی تحالف و ناودەوڵەتی ئەوە رووسیا هەوڵیدا لەگەڵ تورکیا ئەو پیلانە پێکهێنا و عەفرین ڕادەستی ئەوان کرد بەڵام ئێرە شتی گرنگ ئەوە کە ئێمە بەحس بکەن زیاتر لە 125 هزار عەرەبی سونە عەرەبی غۆتا و دومەیر و چەند شوێنی دیکە لە دیمەشق و دەروبەری هێناون بۆ عەفرین ئەو ئەو عەرەبانە هێناون بۆ عەفرین ئەو عەرەبانە هێناون بۆ عەفرین لە ماڵی کورد نشتەجێ کراون لە کاتی خەڵکی کورد ئەڕوا بۆ ماڵی خۆی بگەڕنەوە ئەڵێ ئەوە ماڵی منە ئەیکوژن ئەڵێ تۆ تەرۆریستی یەکسەر یەکسەر ئەڵێ تۆ تەرۆریستی بەو شیوەی ئەیکوژن ئەمە نەبووە لە دنیا ئەمە لە یەک وڵاتی دنیا نەبووە ئیسرائیل جوای ناکات ئیسرائیل بەو ئەوەی خۆی تا ئێستا وای نەکردووە تۆ ماڵی ئەو نەکو ماڵێکی عسکەریە ماڵی مەدەنیە خەڵکی سڤیلن هاتووتە بۆ ماڵی خۆی ناتوانێ ئەگەر داوا بکە یەکسەر ئەوە تۆ تێرۆریستی یاڵا ئەیکوژن یا ئەیگرن یا شتێکی دەکەن ئەو شتی بە دەرحەقی خەڵکی عەفرین ئەکرێت ڕۆژانە بڕوا بکەن بە دەرحەقی کەس ناکرێت سا بۆ نمونە ئەڵێن کافرە کاکەوە با بڵێن ئەو ڕۆژ کەسێکی دوو سێ کوڕ و کچی خۆش لێرەنە لە سلێمانینە تەمەنی 55 ساڵە بۆ 6 ساڵە دەرچووە سەعات پێنجی بەیانی ئێوەی نوێژ بکە نوێژ پێنجی بەیانی دەرچووە ئاوداسکی ئاوا ئەبینێ لەسەر دەرگاوە سێ چوار کەس هاتن چەکدار ئەمانە لەناو شاری عەفرین ئەڵێ کاکە ئێوە چی دەکەن کێن ئەڵێ ئیشت نییە ئەڵێ کاکە خۆش نییە ئەوە نابێت تۆ لەسەر دەرگا بێت لە دەرگا بدە سەعات پێنجی بەیانی یەکسەر تەق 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 لێ ئەکوژن ئەو پیاوە کوشتیان یعنی ئەمە نمونەیەک هێنامە و زۆر شتی دیکە هەیە ئەو چەتانەی کە بە ناوی ئۆپۆزیسیۆنی سوریە ئەو شتانەی کە لە عەفرین ئەکەن ئەمە بە ڕاستی بێ گۆمان نە تەنها تورکیا بەرپرسە و بە دەرەجەی یەکەم ڕوسیا بەرپرسە بە پلەی یەکەم ڕوسیا بەرپرسە لەبەر ئەوەی ڕوسیا ئەو تورکیا و جەیش بە ناوی جەیشی حڕ هێناون بۆ عەفرین و عەفرین پێشکەش بەوان کرد لێرە شتێکی دیکە هەیە ئەو ڕۆژ فیلمێک هەبوو ئەو ڕۆژ لە گوندی فەقیران لە گوندی فەقیران کە گوندی زەردەشتەکانن ئەو شوێنی زەردەشتەکان هەموو کاوڵیان کردووە و چوونە ناو مەعبەدەکە هەر ئەوە لە ناو ئەودا تا قەبرەکە هەڵکەرانە کە یعنی ئەو قەبر بۆچی بۆچی قەبر ئەوە دەکرێت شتێکی زۆر سێرە ئەو شتی کە ئەکرێت ئێستا چی گوندی زەردەشتی و ئێزیدی هەنە نەمان یانێ فەقیرە هەموو دەرچوون ئێستا نەتوان بگەڕنەوە بەس بگەڕەوە لەبەر ئەوەی ئەگەر ئەوەی کوردی مسلمان ئەیکوژن لە کاتی ئەوێ نوێژ بکەی ئەیکوژن ئەو کوردی زەردەشتی و ئێزیدی ئەوەی چی بکە ئەوە کێشەیە و هەمیان بە کافر لە قەڵەم دەدەن ئەم شتێکە لە عەفرین ئەکرێت بڕوا بکەن زۆر زەحمەتە کە لە شوێنێکی دەن. بکرێت و کراوە. سەدام حسێن چەند چەند تەرۆریست و چەند نەخۆش بوو و لە دژی کورد بوو، بەڵام ئەمانە لە سەدام حسێن خراپتریان کردووە و ئەوان سەدام حسێن بە قائیدی خۆیان دەزانن تا ئێستا. ئێستەش وێنەکانی سەدام حسێن لەسەر سەیارەی ئەوانە. بۆیە ئێمە وەکو کورد چی سازی، دەزگا، رێکخستن، چی حیزب هەبێ، چی رۆشەنبیرێک هەبێ، بە قەڵەمی خۆی، بە هەموو شتێکی خۆی ئەبێ هەوڵ بدێ راستیەکانی لە عەفرین ئاشکرا بکێ بۆ هەموو دنیا. لەبەرئەوەی مەترسی لەسەر عەفرین مەترسی لەسەر هەموو کوردستانە، بڕوا بکەن. ئەگەر من ئێستا لە ناوەندی زەردەشتیەکانی کوردستان قسە ئەکەم، من دڵنیام ئەم ناوەندە دەنگی ئەڕواتە تا ئەمریکا و ئەفریقیا و ئوسترالیاش، من دەزانم. بۆیە من تکا دەکەم لە هەموو ئەو کەسانەی گوێ لە قسەکانی من دەگرن و ئێستاش بەشدارن و لەم کۆبوونەوەیدا، تەنها یەک شت ئەگەر ئێوە بکەن، هەوڵ بدەن ڕۆژێ یەک نوچە، یەک خەبەری لە عەفرین گوێ لێ بگرن و شروبە بکەن بۆ خەڵکانی دیکە و تاکو ئێوە بتوانبن لە ڕێی کەناڵەکان بە عالەم بدەن ناسکرێن. شتی کە لە عەفرین نەکرێت لە هیچ وڵاتێک نەکراوە. بۆ نمونە ئێستا لیژنەیەک دروستیان کردووە بە ناوی لیژنەی ئەمنی ئەوەی سەر بە ئیئتیلافی سوری کە بەشێکیان کوردی بەشدارن بەداخەوە، ئەو بە ناوی ئیئتیلافی سوری کە ئۆپۆزیسیۆن هاتوونە مڵکی هەموو گەلی کورد ئەوەنەی کە لەوێ نەبن داگیریان کردووە. ئەڵێ ئەمە ئەی خۆمانە تەواو، لەبەرئەوەی ئەوەی کە لەوێ نەبن لە کاکە نیوی خەڵکی عەفرین لەوێ نین، کەواتە 20 ملیۆن داری زەیتون هەیە، لە 20 ملیۆن داری زەیتون لەوەنەی 15 ملیۆن داری زەیتون بە دەستی ئەمان کەوێ. ئەمەە ئەوێ نە تەنها خەڵکی عەفرین لە شوێنی خۆی دەربخەن، ئەوێن ئەو زەیتونەنە هەموو هەڵبکەن و هەموو نایەڵن عەفرین بێ دار بکەن، عەفرین ڕۆت بکەن، عەفرین بێ دارستان بکەن. ئەوەش هەیە نە تەنها لە دژی مرۆڤی عەفرینە، نا، لە دژی دارستانەکان، خۆزایی و سروشتەکانی عەفرین شەڕ دەکەن، لە دژی حەیوان و ئاژەڵەکانی کێویەکانی لە ناو دارستانی عەفرین شەڕ دەکەن. یعنی ئەمەنە بەڕاستی ئاوی عەفرین، ئاوی عەفرین ئێستا بردن بۆ عەزاز، بۆ ناوچەی عەرەبەکان. ئەو ئاوی ئێ کوردە ناوچەکە گۆڕین، ئاوەکە بردن بۆ عەزاز. یعنی نە یعنی نە تەنها لە دژی گەل، لە دژی هەموو ژیانی کە هەیە بۆ خەڵکی عەفرین ڕێگە ئەبرن، ڕێگە نادەن. کەواتە ئەو شتی کە لە عەفرین ئەکرێت شتێکی بەڕاستی زۆر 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 زەحمەتە کە ئینسان بە ویژدانی خۆی قبوڵ بکات. حەلەبچە خۆتان دەزانن، حەلەبچە زامێکی گەورە بوو، ئەنفالەکانی هەرێمی کوردستان زامێکی گەورە بوو، کورد و زەحمەتی بوو، نەخۆشی بوو. بەڵام کاکە ئەمە وەکو مامۆستایەکی زانکۆی ئەمریکی کە ئاماژە پێ دەکات لە ڕۆژی 100 ساڵەی جینۆسایدی ئەرمەنیەکان لە زانکۆیەکی ئەمریکی کە ئەوێ محاضرە بدێ، ئەڵێ محاضرەی من نەکو لەسەر ئەرمانیەکان کە 100 ساڵی ڕابردوو، لەسەر کوردەکانی عەفرین کە ئێستا وەکو ئەرمەنیەکانی 100 ساڵی ڕابردوو بەسەریان تێ، ئێستا بەسەریان تێ. کەواتە ئەڵێ ئەبێ هەموومان هەوڵ بدەن بۆ عەفرین، بۆ کوردەکانی عەفرین سەمینار بدەن، کار بکەن، خەبات بکەن بۆ ئەوەی ڕاوەستێ ئەم شتی کە لە دژی عەفرین ڕانەوەستێ. کەواتە بۆ هەموو میللەتەکان و ئەمە بەردەوام دەبێت لەم کاتێ کە ئەمڕۆ تەکنۆلۆژیا لە ئاستێکی بەرزدایە و کەناڵی ڕاگەیاندنەکانی دونیا هەموو وەکو جاران نییە، هەموو لەبەرچاوە، هەموو دەقیق و دەقیق و ئەنتەرنێت و هەموو شتێک هەیە. بەڵام ئەم شتی کە ڕوو بدە لە عەفرین ئەمە مەترسیکی زۆر زۆر گەورەیە بۆ هەموو تەواوی مرۆڤایەتی. بۆیە ئێمە مە ئەتوانن تەنها ئەم نامەیە کە پێشکێشی ئێوە بکەن، ئەم نامەیە وەکو پێشنیارێک کە هەموو کەسێک خۆی خاوەنی ئەم ڕەوشی کە لە عەفرین هەیە ببینە و هەوڵ بدە لە هەموو ڕاگەاندنەکان و هەر کەس لە ناو کار و خەباتی خۆی بەحسی مەسەلەی عەفرین بکات کە عەفرین ئەمڕۆ جینۆساید ئەکرێت. نە تەنها جینۆساید لە ڕووی ڕەگەز و لە ڕووی لاشی ئینسان و فیزیکی، لە هەموو ڕوویەکەوە منوتم ئەکرێت. ئەمڕۆ خەتەرێکی مەزن سەر عەفرین هەیە. بڕوا بکەن ئەگەر ئەوەی لە عەفرین سەرکەوتوو ببن ئەو کاتە هەموو شارەکانی دیکەی کوردستانیش ئەبکەنەو مەترسی و دووبارە دەبێتە لەو شارانە و لەو شوینانە. بۆیە تەنها من ئەتوانم ئەمە وەکو نامەی خۆم پێشکێشی بێوە بکەم، وەکو دیکە ئەگەر کەسەیە شروڤە بکات، ئەگەر ئەو دەوڵەمەند بکات، بڕێز حاجی عەفرینی لێرەیە وەکو سەرۆکی پەنابەرانی کوردی ڕۆژاوا خۆی لێرە ئامادەیە، ئەگەر ئەوژی لەگەڵ ئێمە شتێکی دەوڵەمەند بکە و برادەرانی دیکە ئەگەر هەوڵ بدەن ئێمە دەستخۆشی دەکەن. من وەکو پێشنیار کاک حاجی عەفرینیش ئەکرا وەکی باشتر بێ. باش پێش ئەوە ئەو پێشنارەکەەوە ینی ئێستا مەسلەی دەربارەی زەردەشتەکان هەمومان زانن مەسلەی زەردەشتەکان خۆی شتێکی تایبەت لە عفرین پێشتر ڕۆڵێکی زۆریان هەبوو لە عفرین. عفرین خۆی ناوچەیەکی علمانی زیاترە، مەسلەی لەژێر هیچ کاریگەری ئاینێکی نییە. خەڵکی عفرین خەڵکێکی پێیان خۆش بوو لەگەڵ هەموو لای و لەگەڵ هەموو ئاینەکان ڕۆلیان هەبێ و تایبەت زەردەشتەکان. ئەو زەردەشتەکانی ئەتوانم بڵێم نە تەنها لە عفرین و لە کۆبانی هەیە، بەڵام کەم لە کۆبانی بسەراحەت کەمە، لە کۆبانی زۆر کەمە، بەڵام لە دێرک و لە عامودە و دەروبەری و تربەسپیە لەم ناوچانەی کە جزیرە لەوێش زەردەشتەکان و ئێزیدەکان بوونیان هەیە و ڕۆلیان هەیە و بەڵام ئەوەی کە زەحمەتی کە هەبووە کاتی خۆ لە ناوچەی جزیرە کاتی خۆ لەبەرەوەی لەوێ تعریب کراوە، ئەو تعریبەی کە لە جزیرە کراوە ئەو عەرەبانە نزیکی ڕژیم بوون و نزیکی دەسەڵات بوون و ئەو کاتە دەسەڵاتی سووری بەشێکی سوننە بوو، بەشێکی عەلەویەکان بوو. بەشی سونیەکان زۆر فشار لەسەر ئەو زەردەشتەکان و ئێزیدەکان هەبوو کە ڕێگە لێ بگرن و بناوی نەخۆش، یعنی خواردنی ئەمە خۆش نییە، ئەمەە وەکو کافر بەو شێوایی لە قەڵەم دەدا لە ناو کۆمەڵگا. بەڵام ئەمە لە جەزیرە ئەو شتە هەبوو نەکرد لەلایەن کوردەکان، لەلایەن عەرەبەکانەوە، بەڵام لە ناوچەی عەفرین لە هەرێمی عەفرین بەعکسەوە بوو. لە هەرێمی عەفرین زەردەشتەکان خاوەنی ڕۆڵ بوون و قیمەت و نرخیان زۆر بوو و ئەتوانین شتێکی گەورەتر لە خەباتی خۆیان پێشکەش بکەن و کەسانی لەوێش بۆ نمونە هەواڵ غەریب حسو، یعنی هەواڵ غەریب حسو کەسێکی خۆی زەردەشتی بوو، یعنی ئەوە کالێرەش بنوێنەری پەیەدە بوو، هەمووتان ناسن بزۆرینە. کەسی وەها کەس نەزانێ ئەمە چی ئەوەکە، لەبەر ئەوەی لە عەفرین فەرق و جیاوازی نەبوو لە ناوان ئاینەکان، بەڵام لە ناوچەی جزیرە ئەو ناوچانەی کە عەرەب لێ دەسەڵات بوون ئەوان فشاری لەسەر ئەوان دروستەکردن و هەوڵیدان بۆ ئەوەی کە ئەوان خۆیان بکەن بە ئیسلام. ئەو شتە هەبوو. ئەو لە عەفرین شتێکی وە نەبوو. لە عەفرین ئەو فشارە لەسەر زەردەشتەکان و ئێزیدەکان نەبوو. بۆیە من تەنها توانم شتێکی بڵێم، لە عەفرین بە تایبەت بدوای ئیدارەی زاتی و حکمی ئیدارەی زاتی لەوێ پەیکەرێکی زەردەشتی زەردەشت حەزرەتی زەردەشت خۆی لە ناوەندی عەفرین دامەزرا و خۆمژی چوون بۆ لای و وێنەش لەگەڵ گرت. ئەوە نیشانەی ئەوەیە کە عەفرین ناوەندێکی گرینگە بۆ زەردەشتەکان و ناوەندەکانی زەردەشتیشی لەوێ بوون. چون بۆ ناوەندەکەشی پێشوازیکی باشیان لێ نەکردن و کە من پرسیار لێیان کردم وتم ئێوە وەزعتان چۆنە و ئەو کار و خەباتی ئێوە، وتیان ئێمە لە سایی ڕێبەبەرێتی خۆسەری دیموکراتیک ئیدارە زاتی ئێمە لە ڕەوشێکی باشدا ژیان دەکەن و ئازادیمان هەیە و ئێمە توانن فەلسەفەی زەردەشتی لە کۆبوونەوەکان و لە کۆنگرەکان پێشکەش بکەن. بۆیە یعنی لە ئیدارەی زاتی دوای کە ئیدارەی زاتی هات لە کۆبانێ و لە عەفرین و لە جزیرە، ئێستا زەردەشت ئەو ئێزیدەکان ئەمانە خاوەنی ڕۆڵێکی باشن و نرخ و قیمەت و دەنگ و قسەکانیان جێگەیان هەیە. و جێگەی ڕێز و پێزانینە لای هەموو لایەکانێ. بۆیە یعنی ئەمە ئەتوانم ئەوە بڵێم. ئەگەر کاک حاجی عەفرینی شتێکی لای تۆ هەبێ وەکو کە سپاس کاک هۆزان، دەست خۆش بێ، معلوماتم باش بوو. بەس من حەزکەم یەک ئیضافە بکەم. شەڕی گول عەفرین بوویە شەڕی ناسنامەی گەلی کورد، شەڕی خەڵکی عەفرین بەتەنێ نەبوو، یادا شەڕی پێکهاتێکی نەبوو، شەڕی حیزبێکی ژی بوو. دەوڵەتی تورک کاتی عەفرین کرد هەدەف و ئامانج، جەنابت باش شرۆڤە کرد، عەفرین تاکە باژارێکە لەسەر دەریای سپی، یعنی مەنفەزی هەموو کوردستان بۆ پێشەڕۆژێ لەسەر دەریا، تەنانەت باژاری عەفرین، عەفرینجی وەکو قەزایەکی 7 ناحیەوی هەیە، تقریبا 366 لادێ هەیە، نزیکەی 20 میلیۆن داری زەیتون هەیە، داری مەیبە هەر زۆرە. هەموو یعنی ئیمکانێکی عەفرین بەڕاستی زۆر زۆر تایبەت هەیە لە هەموو بوارێک. یا زۆر گرنگ عەفرین نمونەیەکی زۆر جوان بوو بۆ هەموو پێکهاتیە ئێگ و لە عەفرین هەنە پێک واژیان. کوردی مسلمان، کوردی عەلەوی، گومێژی کوردێکی عەلەویمە، خەڵکی ناحیەی مادات وەمە لە عەفرین، کوردی عەلەوی، کوردی سنی، کوردی زەردەشتی، ئێزدی، هەموو پێکهاتین یعنی ئاینن ئێگ و کورد پێک واژیان. ئەساس کەس نازانی ئەمە زەردەشتیە یا ئەمە مسلمانە یا ئەمە عەلەویە، هەموو پێکوە بە ئاستێکی زۆر بەرز پێک واژیان بکردن. حتا پێکهاتین دیکە وەکو عەرەب، ئێمە مەسەلەن لە هەموو عەفرین پێش ئێریشی تورکان 96% کورد بوو، 4% پێکهاتی دیکە بوون، ئەگەر عەرەب بوو یا پێکهاتی دیکە هەبوون. مخابن ئیستا عەفرین وەکو من پێشتری شەرەت کرد، وەختی بۆ عەفرین هات داگیرکردن هەلوێستی کوردستانی بەڕاستی کز بوو. یعنی ئەمە ئەبێ ئێمە هەموو اعتراف بکەین. لە ئاستی جەماوەری کز بوو، لە ئاستی پارتی سیاسی کوردستانیجی کز بوو. داگیرکردنی عەفرین تێواتەیە داگیرکردنی کوردستان بگشتیە. کوردستان چما ئێمە کوردستان گشتیە، بەلکو عەفرین تایبەتمەندیکی زۆر گرنگ هەبوو. ئەگەر ئێمە ئەو تایبەتمەندیە پێ نەگرت، ڕاستی پێشەڕۆژێ هەموو کوردستان لە مەترسی، نە تەنیا عەفرین. کاتی دەوڵەتی تورک عەفرین هەڵبژارد، ئەمە لە خۆ نەبوو. یعنی ئەمە چەندان ساڵ تورکیا دیراسە دەکرد بۆ عەفرین داگیر بکرد. لەگەل بوارێ لاستی جیۆسیاسی عەفرین گرنگە، لاستی استراتیژی جغرافی زۆر گرنگە، لە هەموو ئاستی گرنگە. تورکیا وەکو خۆ یعنی عەمقێکی استراتیژیک دەبینێ و تورکیا ئەلێ ئەولەکاری تورکیا بە پاراستنی یادا داگیرکردنی عەفرین ئەولەکاریە تورکیا. ئەوە بەهانەی. ئەمە ئەساس چییە؟ تورکیا بە ئێریشکردن لەسەر عەفرین ئێریشی ناسنامەی کورد کرد و نامەیەکی وها پێشکەش کرد. ئەگەر من حەز بکردم کەی وەخت کەی کات بکار بم من عەفرین داگیر بکەم. ئەمە مەسەلەی هەلوێستی کوردستانی من چیە بێت؟ پێویست بوو پشتی بۆ عەفرین داگیر بوو، هات داگیرکردن. یەکەم وەزیفی هێزی کوردستانی کۆنگرەکی بەرفەرە باتە بەستان عەفرین چی پێویستە بۆ بکەیت. ئەرکی هەموو هێزی کوردستانیەکە بوو، کوردستانی باکوور، کوردستانی ڕۆژهەڵات، کوردستانی باشوور، هەروەها کوردستانی ڕۆژهەڵات. ئەبێ بەڕاستی ماساکی قریز یادەوەکو دەبین ماساکی ئەزمە باتە دروستکردن لە پارتی سیاسی کوردستانی، لە خەڵکی ڕەوشەنبیر، لە کەسایەتیەک بەرچاو لە هەموو کوردستان ڕەوشی عەفرین باتە شوورە دەکرد و تەدبیری عەفرین چی با و عەفرین چوون لە ئەم داگیرکەریە تورکیا بێ ڕزگار کرد. بە بەیاننامەکە چارەسەر نابێت، بە قسەیەکی دوامینجی چارەسەر نابێت. یعنی پێویستە هەموو هێزی کوردستانی سەفەربەر کرانە بۆ داگیرکردنی عەفرین. هەروەها لە ئاستی جەماوەری لە باشووری کوردستان، لەوانەیە لە سلێمانی، سپاس بۆ خەڵکی سلێمانی بگشتی چەند جار خۆپیشاندان دەرچوو، بەڵام لە کوردستان بگشتی ئاستی هەلوێستی جەماوەری کز بوو لە بەرامبەر داگیرکردنی عەفرین. خۆپیشاندانی گەورە چێ نەبوو لە هەموو کوردستان. یعنی پێویست بوو خەڵکی کوردستان بە گشتی شەو و ڕوژ بکا یەک لە هەمبەر ئەو دەستوێردانی و لەشکەرکێشی تورکیە لەسەر عەفرین. مخابن ئەو ژی تۆزکەی کز بوو. جا ئەمە کاتێ ئێمە وەکو خەڵکی عەفرین ئەمە بەحس دەکەن بە خەفەتەوە بە دلشەوات بەحس دەکەن. سپاسی دەکەن هەموو بەشی کوردستان بە ئەرکی خۆرا بوون بەڵام وەکو پێویست نەبوو. بۆیش ئیستا کات نەڕوشتیە. بە من وایە لە بەرامبەری ئەم گۆڕانکاری دیموگرافی و خاڵێکی زۆر گرنگە. مەسەلەن پێشتر عەرەب 4% بوو لە عەفرین، ئێستا تەقریبەن 25%. ئێستا هێژماری نەتەوەی عەرەب لە عەفرین 25% تێکەڵ. هەر لادێکی مەسەل لادێمە ناحیەی پێشتر 700 گوند بوو، 100 گوندی 100 ماڵی کورد مای، ئێستا 200 ماڵی عەرەب تیدا. یعنی عەرەب هێژمار زیاتر لە کوردەکان. ئەمە زۆر خەتەرە. ئەگەر ئێمە خودی هەلوێستێکی گرنگ نەبن لە ئەمبەر ئەم گۆڕانکاری دیموگرافی، بەڕاستی عەفرین بەروە خەتەرێکی مەزن دەرێ. بۆیەژی پێویستە لە هەمبەر ئەم گۆڕانکاری دیموگرافی هەلوێستێکی بجدی هەبێت. کۆری ئەوە زۆر سپاس بۆ ناوەندی زەردەشتیەکان بۆ ئەم دەرفەت ڕەخساندنە بۆ جەنابت. هەر کەس بەشدار بێ و هەر کەس گودار بێ بۆ ڕەوشە عەفرین، ئەم جۆرە کۆرە ئەبێ بەردەوام بن لەسەر ئاستی ڕاگەهاندن، ئەبێ بەردەوام بەحسی عەفرین بگرێ، ئەبێ بەردەوام پانێل و پرۆگرامی تایبەت لەسەر ڕەوشی عەفرین. ژووی ئێمە دووبارە دەکەین شکستنی عەفرین یا داداگربوونی عەفرین شەری ناسنامەی کورد بوو. ئەگەر ئێمە ژی بەرەڤانیکی جدی لە ئەم ناسنامەی کورد نەکرد، پێشە ڕۆژێ منبج لە خەتەرە، کوبانی لە خەتەرە، منطقەی جەزیر لە خەتەرە، باشوور، ڕۆژهەڵات، باکوور هەموو خەتەرە. بۆیەژی بڕاستی ئێمە دەبێت یەک هەلوێست لە بەرامبەری ئەم کریاری دەولەتی فاشیستی تورک، هەموو هێز سیاسی کوردستانی، هەموو خەلکی کوردستان یەک هەلوێست بەرەڤانی لە عەفرین و کوردستانبوونی عەفرین بکەین. سپاس بۆ ئێوە، سپاس بۆ ناوەندی زەردەشتیەکان بۆ ئەم دەرفەتە و ئێمە هێویدارن بۆ ئەم جۆرە سەمینارە بەردەوام بن. مامۆستا توانا بەس ئەوە کە هەیە کە ئێمە پێشان بدەن کورتە فیلمەکەی کورتە دەربارەی ڕەوشی عەفرین. ئەوە بۆ مێژووی عەفرینە، ئەوە ئەوی دیکە کورتە. یعنی ئەمە بۆ مێژووی عەفرین ئەگەر ئێوە تەماشاکی بکەن تاریخی عەفرین، مێژووی عەفرین نیشان دەکات. يحمل اسم عفرين في اللغة الكردية معنى الأرض الغنية بالماء ذو اللون الأحمر الذي يلعب دورا في الفن والإبداع. كلمة آب أي الماء، وهذا الاسم يلتقي مع اسم أرض ذكره المؤرخ فرانكو في القرن الخامس قبل الميلاد. وظهر الإنسان القديم مثل أركتوس ونياندرتال في منطقة جايكوفانج أي عفرين، وترك آثارا في قلوبها منها كهف جداري. ثم عاشت عفرين حضارات قديمة متعددة الفورية والجوتية والميتانية والأشورية والفارسية والبيزنطية والعربية الإسلامية والعثمانية ثم السورية الحالية. ولعفرين آثار تاريخية عديدة يظهر فيها الأثر الأكبر قبل الإمبراطورية الرومية التركية والتي أقامت مملكة آلالا عام 2800 قبل الميلاد في سهل أمد أي العمل والعلم العاصمة. وكذلك آثار عندارا وقلعة النبي هود التي تشهد غضب طارق بنيان من حلب الذي كان ژیان و گوزەرانی خەڵکی عەفرینەوە نیە؟ ئەو ژی ئەمە ژی ئەو خەڵکی عەفرین کە دەرچوونە لە عەفرین توان گوێ لێ بگرن وەزعەکان چۆن خراپە. نازانم چونکە لە کنەما ئەمریکا لە ئێران هەموو شتەکە خۆی لەوێ ڕوسیا هەموو شتە ئەو ناوچەیە عیدە ڕوسیایە. من بەس هێشتاکەەوە ئەویش وات دەدرێت تورکیا و نازانم. ئەوان پێشتر بە ئیتیفاق ئەو ناوچانەیان دابەش کردووە بە خۆیان ئەوە بۆ بەرنامەی.